40 هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی نۆزدەهەم، بیرکردنەوە لە نووسینی کردارەکانت لەلایەن فریشتەکانەوە. خوشک و برای ڕێزدارم، فریشتە هەموو کار و کردارەکانت، هەموو قسە و گوفتارەکانت، سات بە سات، چرکە بە چرکە هەمووی دەنووسیت. بەڵێ هەمووی دەنووسیت، خوای پەروەردگار دەفەرمێت، دەفەرمێت، وَإِنَّ عَلَیکم لَحافظین کراما کاتبین یعلمون ما تفعلون، بەڵێ ئێمە هەندێک فریشتەی چاودێرمان بەسەر سەری ئێوە داناوە، ئەو فریشتانە زۆر بەڕێز و ڕێزدارن، ئەوەی ئێوە دەیکەن ئەوان پێ ئاگادارن. کەواتە هەموو شتەکانت دەنووسن. فریشتەکان، بەڵێ هیچ شتێک لەوان بزر نییە، هەموو لەوان هەر کارێک دەکەی لەوانەوە دیارە، ئەو فریشتانە بەردەوام دەبن لە نووسینی پەڕاوی تۆماری کردارەکانی تۆ، بەردەوام دەنووسن هەتاکو تۆ ئەو ڕۆژەی کەوا ڕوح و گیان لە جەستەت دەڕوات و ماڵئاوایی لەم ژیانە دەکەی. بەردەوام دەبن. ئا لەو ساتانەدا کاتێک کە تۆ ماڵئاوایت لە ژیان کرد، ئیتر پەڕاوی تۆماری کردارەکانی تۆش دەپێچرێتەوە، بەڵام مەوعیدێک هەیە بۆ ئەوەی کەوا ئەو پەڕاوە تۆ بیخوێنیەوە. پێت دەدرێتەوە، پەلە مەکە، ڕۆژێک دێت پەڕاوەکەت دەدرێتەوە دەستت، خۆت دەیخوێنیەوە، بەڵام لە گۆڕەپانی مەحشەر، ڕۆژی قیامەت، لەوێ دەدرێتەوە دەستت، ئەو کاتەی کەوا پەڕاوەکە دەدرێتەوە دەستت، پێت دەگوترێت، اقرأ کتابک کفی بنفسک الیوم علیک حسیبا، تۆ ئەمڕۆ بەخۆ پەڕاو و تۆماری کردارەکانی خۆت بخوێنەوە، ئیتر بەخۆت بیژمێرە و ئەژماری بکە. بەڵێ جا برای ئازیز و خۆشەویستم، تۆ پێت وایە لەو ڕۆژەدا لەو ڕۆژەدا چ دەخوێنیەوە لە پەڕاوی تۆمارەکانی خۆت؟ بێداریەکانی خۆت بەس لە گوناه و تاوان کە شەوان نەدەخەوتی و خەریکی گوناه و مەعسیەت بووی. نێرگەلە کێشانی خۆت کاتێک کە لە کافتریاکان و خەریکی بەزم و ڕەزمی خۆت بووی. یاخود ئەو ساتانە دەخوینیەوە کە ستەمت لە خەڵک دەکرد. کە کەس ئاگای لێ نەبووی و خەریکی ستەم و ستەمکاری بووی، خەریکی زوڵم و زۆرداری بووی، خەریکی ماڵ خواردن و دزی بووی، خەریکی ماڵ خواردنی گشتی بووی، ئا ئەوانە دەخوێنیتەوە، بەوە سەرقاڵ دەبیت، ئایا نازانی هەموو شتەکانت تۆمار کراوە، تۆش خوشکی ئازیزم، مەلائیکەت و فریشتەکان هەموو شتێکی تۆ دەنووسن، ئیتر ئاگادار بە، ئەو ڕۆژە ڕۆژی فەزحکردنە، ڕۆژێکە حەیات دەچێتن لەو ڕۆژەدا، یوم ینظر المرء ما قدمت یداه، تەماشای کردارەکانی خۆت دەکەی، چم پێش خستووە، چیم بەڕێ کردووە بۆ ڕۆژێکی وەکو ئەمڕۆ.